لنا خوشخانی رزگاری شاری اولیر بشه چی نوی تایبت به نشترگری توری چاو کرایو برپرسی بشه کش لنا خوشخانی رزگاری دلید لسالی نوی ده دتوانین سرزم نشترگری کانی چاو انزام بدین که هاولاتیان پیشتر بو او جور نشترگریانا سردانی سنتر اهلیکان یا خود دروی ولاتیان ده کرد بشه چی نوی نشترگری چاو کرایو اوش توری چاو که پیشتر نخوشکان من همویان بو ام نشترگری سردانی سنتر اهلیکانی اندکر کرتی تایبت یعنیش دبای بچون با دروی ولات اما لم رگیوا تو آنی من امر رو ام بشنوی هب کنیوا ل نزدیکترین کد داد دست بده که بنش ترگری کن انشالله چه شد در مال همشونه که آهه و امش به بش نبودی دم چه بس تو آنی من با یارمتی برای بری نخوشخانه و برز برای بری گشی که به همشونه لگال مانه تا هاکو ام بشه گرینگا پگ نکیو تو شکم مبوده بکرام یاری دەداری بەڕێوەبەری نەخۆشخانەی ڕزگاریش ئاماژەی بەوەدا پێشتر هەندێک ئامێری نەشتەرگەری چاو لەلایەن حکومەتی هەرێمەوە دابینکرابوون بەڵام کەموکوڕی هەبوو بۆیە باهاوکاری ڕێکخراوێکی نەتەوە یەکگرتوەکان توانیمان ئامێری سەرەشی نەشتەرگەریەکە دابین بکەین توانیمان ئەو بەشەی چاو کە بەشی تۆڕی چاوە لە ناو نەشتەرگەری گەورەی نەخۆشخانەکەمان بکەینەوە کە بەشێکی نوێیە بەشێکی زۆر گرنگە هەرچەند ئەو بەشە زۆر ئامێری و شتیوای هەبوو کە لان بەڕێبراتی گشتی لان حکومەت هەرێم دابینکرا بەڵام کەموکوڕی هەبوو لەو قەیرانەش دیارە شتەشی باش بوو ئەو ڕێکخراوە توانی ئامێرەشی گرانبەهای دابین بکە کە تەواوکاری ئامێرەکانی تر بوو لە هەرێمی کوردستان زۆربەی کات هاوڵاتیان بۆ ئەنجامدانی نەشتەرگەریە گەورەکان پەنایان بۆ سەنتەرە ئەهلیەکان یاخود دەرەوەی وڵات دەبرد بەڵام لە ئێستادا دەتوانرێت لەو سەنتەرەدا زۆربەی زۆری چارەسەرەکانی چاو بۆ هاوڵاتیان ئەنجام بدرێت ئەگەر پێداویستەکانیان بۆ دابین بکرێت زنیان سدیق کەناڵی ئاسمانی پەیام هەولێر